باوچی یوسف دڵێ تا چەند ڕێگە پێدراوە بۆ پیاوان کە دەرزی لە ئافرەتان بدەن بە بیانووی نەبوونی شوێنی نزیکی دەرمانخانە لە ماڵیان. ئامۆژگاری بەڕێستان لەم بارەیەوە. واللهی خوای گەورە دەفەرمێ فەتەق الله مە استطاعتم، تەقوای خوا بکەن بە ژێرەی توانە. کەسێک توانای هەبێت بڕوات بۆ شوێنێکی دوورتر، خێزانی یا خوشتی یا کچی یا دایکی بەرێ بۆ شوێنێکی دوورتر بۆ ئەوەی ئافرەتێک دەرزی لە ئافرەتەکەی ئەو بدات، ئەمە نیشانەی تەقوایە، نیشانەی لە خواترسیە. کە توانای نەبوو، چاری نەبوو، ناڕەحەت بوو یا دەرفەتی ئەوە نەبوو بیباتە لای پیاوێک دەرزی لێ بدا، خۆی بە دیاریەوە بێت و بە جۆرەی ضرورەت، ئە ضرورەت و توبیح المەحذورات، هەندێک شتی ضرورەت هەیە، شتی مەنعکراویش ڕێگە پێدەدا. ئەمە ئاساییە ئینشاء الله تەعالا.